بگەڕێوە بگەڕێوە لەگەڵ چرۆی دارچوالەدا، بگەڕێوە لەگەڵ شکۆفەی لالەدا، بگەڕێوە لەگەڵ شنەی نەرمی شەماڵ، بگەڕێوە لەگەڵ نەورۆز و سەری ساڵ، بگەڕێوە لەگەڵ نمەی وردی باران، بگەڕێوە لەگەڵ پەپولەی بەهاران، بگەڕێوە لەگەڵ یەکەم جریوەی مەل، بگەڕێوە لەگەڵ زەردەی خۆری سەرکەل، بگەڕێوە لەگەڵ هەڵقوڵینی کانی، بگەڕێوە لەگەڵ سروەی بربەیانی، بگەڕێوە لەگەڵ تریفەی مانگی جوان، بگەڕێوە لەگەڵ یادی یەکەمی جوان، بگەڕێوە تۆ ئەزانی شار و من چەند تا مەزرۆتین، بگەڕێوە گشت نەورۆزێ چاو لە ڕێتین، بگەڕێوە تا گیانت بە عەشق زیندووە، بگەڕێوە هەتا دووری هەستەکانتی نەکوشتووە، بگەڕێوە تا هیوا لە دڵا ماوە، بگەڕێوە هەتاکو ڕۆح لە تاسەتدا نەسووتاوە، بگەڕێوە بۆ لای من و کوردستانت، بگەڕێوە ئاخر غوربەت قەت نابێ بە نیشتیمانت، بگەڕێوە بۆ چێ دەڕۆی لەکوێ هەوارت هەڵدەدەی، لە ئامێزی من بێترازەی لە هەرچێ بێی پەناهەندەی، بگەڕێوە نەوەک ئیتر لە باغی دڵم هەڵوەری، بگەڕێوە ژیان لێرە نەبادا مردن بێتەڕێی، بگەڕێوە ژیان لێرە نەبادا مردن بێتەڕێی، ماوەیەکە ڕازی دڵم بە تۆ نابێ نەکرێتەوە، بەسەر هاتی عشقی ئێمە تا دنیایە نەبڕێتەوە، بگەڕێوە چیدی ئاهوو هەناسەی من بەنەتگێرێن، بێرەوە تۆ نەوەکی تر لە باغی دڵم هەڵوەی، شەوە لەگەڵ یادگاری تۆ سەردەخەمە نەمورەدی، داو ساتەی دەتبیمەوە نازانم لە کوێیە شادی، بگەڕێوە ژیان لێرە نەبادا مردن بێتەڕێ، بگەڕێوە بگەڕێوە بۆ چێ ئەڕۆی لەکوێ هەوارت لەکوێ هەوارت هەڵدەدەی، بێتو نەبێ ئاگری دڵم، بێتو نەبێ ئاگری دڵم، بە هیچ کەسێ دانامەرێن، بە هیچ کەسێ دانامەرێن، کەناڵی BK4 لە خەمی هەمووان
کۆکەرەوەی کوردان لە تاراوگا بەگشتی لە ئەوروپا و بەریتانیا. کەناڵی BK